سکالام تۆمار کردووە. ئەگەر سکالا بەداخەوە پێماوە هیچ دەورێکی هیچ ڕۆڵێکی لە وڵاتە نییە. سکالا لە وڵاتێک ڕۆڵی هەیە کە یاسا هەبێ ئەمویان لەگەڵ منە هاوڕان بۆ نەمانی یان بابلین دیارنەمانی ئەو دەنگانی هاوپەیمانی کە پێشتر لە ئەنجامە بەرایەکانی کۆمسیۆن خۆیان ڕانگەیاندووکە هاوپەیمانی کورسێکی بەدەست هێناوە و ئەو ژمارانی کە ئەو ساڕێگەیانە بۆ هێشتا ژمارەی کۆتایی نەبوو 1301 دەنگ بووە کە ئەکاتە کورسیەک بە پێی بڕیاری کۆمسیۆن. ئێستا دوای ڕاگەیاندنی ئەنجامی کۆتایی دیارە ئەو کورسیە نەماوە.